بینەرانی بەڕێز جارێکی تر سڵاوتان لێبێت. فەرموو دکتۆر فایەق ئەتوانی وەڵام بدەیتەوە. خۆ ناکرێ وەڵامی هەمووی بینەوە بەس وەڵامی ئەو شتە دەمەوە کە لەسەر مەسلەی دەستور ئەڵێ عاملی عراقی عاملی عراقی زۆر لەبارە بۆ ئەوەی هەرێمی کوردستان بێتە خاوەنی دەستوری چونکە دەستوری عراق خۆی داواکە لە بەندێک لە بەندەکانی نازانم 114 وانە ئەوە خاڵی یەکەمە عاملی دەرەکی لەوێ ئەساس نییە تۆ کە وڵاتەکەی خۆت اعترافی بە هەرێمی کوردستان کردبێت لە دەستورە ئیتر چ پەیوەندی بە عاملی خارجیەوە هەیە لەسەر مەسلی ئازادیە سیاسیەکان ینی کە ئەڵێ لە هەرێمی کوردستانە ئەو پەڕی ئازادی هەیە نا وەکو هیچ شوێنێک نیە بەقانونی هیچ شوێنێک نیە من نازانم ئازادی ئابووری ئەڵێ ئازادی سیاسی ئەڵێ ئازادی ڕاگەیاندنی ئەڵێ حەزەکەم لەسەر ئەو شتانە بکەم تەبەن بۆ خۆمان نەزانین هەموو لە هەرێمی کوردستانە یەکێ لە پایە ئەساسیەکانی دیموکراتیزەبوونی هەر کۆمەڵگایەگەر سیستەمێکی سیاسی ئابووری ئازادە و ئابووری ئازادە ئابووریەک بێ کە ئازاد و با بڵێین تێکەڵ بێ لە کەرتی گشتی و بەڵام کەرتی بە تایبەت و شێوەیەکی ئەوانە ڕاگەیەنراو هەرێمی بەڵام کوردستان و ئێستا یەکێتی هەرێمی تەبەنی کورد بازاڕی ئازادی کردووە و نا نا ئێستا بەڵێ. هەرچی چالاکی ئابووری هەیە یانی ئەوانەش کە هەن زۆربەی چالاکی ئابووری لە هەرێمی کوردستانە بە دەستی پارتی و یەکێتیەوەیە بە دەستی دام و دەزگا حیزبەکانی ئەوانەوەیە مەسەلەن ئەو بازرگانیانی کە هەیە بەدەست ئەوانەوە یا بەدەست کەسێک کەسانێکەوە کە کەسەر بە حیزبی دەسەڵاتدارن ڕێگەیان نەیاوە خەڵکی بێلایەن هیچ چالاکیەکی ئابووری بکە یا بەدەست دام دەستگاکانی حیزبەوە یا بەدەست حیزبیەکانەوەیە ئەمە یەک دوو لە ساڵانی ڕابردووە ئەو نەوتەی هەرێمی کوردستان بۆ کوێ دەرێهێنرێت بۆ کوێ ئەبرێت چی لێ ئەکرێت تۆ گەر ئەبێ ئەمە بزانی بەرەو کوێ ئەچێ معنای ئەوەیە نەک هەر نەک هەر ئابووری سەرخان ئاشکرای کوردستان لە ژێر کۆنتترۆلی خۆیانەوە ئابووری ژێرزەمینیش لە ژێر کۆنتترۆلی خۆیانێ دوو ئازادی سیاسی ئازادی سیاسی ئەمڕۆ دوو حیزبی دەسەڵاتدار هەیە کۆمەڵی حیزبی تریش هەن تا ئێستا نیان هێشتووە مەسەن تۆ جاری پێشوو باسیەوە کرد هەرێمی کوردستان و عراق مقارنە بکەین لە دوای ڕوخانی ڕژێمی سەدا بۆ چەندان حیزبی سیاسی لە عێراقا پێکهاتوون و چالاکیان هەیە و بەشداری هەڵبژاردنیان کردووە و بەو شێوەی ئێرە محاربە ناکرێن مەسەلەن چەندان حیزب هەبووە ڕێگەیان نەداوە مۆڵەتیان نەداون کاری سیاسی بکەن و ئێستش ئەو کێشەیە کە لە ئارادایە لە بینی ئۆپۆزیسیۆن لە بینی دەسەڵاتە ئەوەی کە توانای بوو بێ بۆ سەرکوتکردنی سیاسی لایەن ئۆپۆزیسیەکان ئۆپۆزیسیۆنەکان حکوومەتی هەرێمی کوردستان پارتی یەکێتی کوردیانە بەسیترین شت موچەکان بڕیون نەسریەکەیان بڕیون یعنی ئەوە ئازادی سیاسی لە کوێ بوو تر خاڵێکی تر بەنسبەت ڕاگەیاندنەوە ڕاگەیاندن لەوانەیە هەندێک ڕۆژنامە و گۆڤاری سربەخۆ و ئەوانە هەبن ڕخناگرن قسەکەن بەڵام کێ گوێ لە قسەیان گوێ لە قسەیان گیراوە قسەکەیان بۆ پێشنیار پێشنیارەکە بۆ بە بڕیار بڕیارەکە کاری پێکراوە لەبەرەوە ئەو ئازادی کە لە هەرێمی کوردستانە هەیە ئیدعای پێ ئەکرێ ئازادیەکی چەواشەکاریە ڕاستەقینە نییە ئەوە بۆ خۆڵکردنە چاوی باشە زۆر کۆمەڵگای سوپاس زۆر نێودەوڵەتی و سوپاس هەرێمی زۆر سوپاس کوردستانە. کاک سەعدی ملاحەزاتت چیە لەسەر قسەکانی دکتۆر فایەق ئەگەر ملاحەزاتت هەبێ؟ وەڵا لە سفرەوە حەتا سەد ڕەتی دەکەمەوە چونکە دکتۆر فایەق ناتوانێ ئێمە لەگەڵ هەرێمی کوردستانی عێراق لەگەڵ حکومەتێکی میسالی کە لە عاسمان هەیە وە چاو نایبینین مقارنەی بکا ئەو دەتانی هەرێمی کوردستانی عێراق لەگەڵ ئێران لەگەڵ سوریا لەگەڵ تورکیا لەگەڵ کوێت لەگەڵ ئوردن، لەگەل ئەو وڵاتانەی دەوروبەرمان موقاڕەنە بکا، من پێم وایە ئەو ئازادیەی لە هەرێمی کوردستان هەیە لە هیچ یەکێک لەو وڵاتانە دا نیە کە سەدان ساڵن، تەبعەن دەرێ ئەوانە ئەوانە من نامەوێ، ئەگەر دەیەوێ من لەگەڵ تونس و سویسرا و لەگەڵ سوید و دەنیمارک و سویسرا و نەمسا موقاڕەنە بکا، ئێ ئەوانە هەزار ساڵە وڵاتن، قۆ پلیکانی پێشکەوتنیان لە ڕووی تەکنەلۆجی و لە ڕووی سەقافیەوە نەوعێکی ترە، با دە ساڵی تکە چاوەڕێ بکە بزانە هەرێمی کوردستانیش بەرەو کوێ ئەچێ. بەڵام ئەو ئازادیانەی کە لە هەرێمی کوردستان هەیە و خۆیشی یەکێ لەو پێکهاتە سیاسیانەی سەرپەرشتی کردووە کە خۆی هەڵبژاردووە لە هەڵبژاردنی جیاجیا و قەتعەن مومکین نییە هەرێمی کوردستان ئەوڕۆ مقاڕنە بکرێت لەگەڵ ناوەڕاست و خوارووی عێراق، ئەمڕۆ لە هەرێمی کوردستان مەناخێکی ئیقتسادی، سەقافی، سیاسی، بەس باشە کاک کاک سەعدی ئیجتیماعی کاک سەعدی زۆر پرسیارێک کاک گرنگ سەعدی هەیە. ببورە ببورە پرسیارێک کاک سەعدی یەکێک لەو پرسە گرنگانەی کە لە کوردستانا هەیە مەسەلەی ئابوورییە داگیرکردنی بازاڕ و داگیرکردنی چالاکی ئابووریەکان لەلایەن کۆمپانیاکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئەمە یەکێکە لەو ڕەخنانەی کە بەشێکی بەرچاوی چاودێران لە یەکێتی دەگرن تەعلیقت لەسەر ئەوە چیە؟ ئایا بوونی کۆمپانیایەکی وەکو نۆکان، ئەکید بوونی ئەکید لە زنجیرەی هەندێک کۆمپانیای لە بچوک هەندێک مەفاس بەڵێ. لە مەفاسلی تیجاری و ئیقتسادی گەندەڵی هەیە. لەوەتی ئینسان هەیە گەندەڵی هەیە، گەندەڵی دیاردەیەک نییە. لە هەرێمی کوردستاندا هاتبێ و و بە ئەمر ئیداریش کۆتایی پێ بێ. بەڵام ئێوە هەمووتان لە سلێمانیەوە ئێستا قسە لەگەڵ من دەکەن. دەیان و سەدان ملیۆنێر و ملیاردێر لە سلێمانی دروست بوون، ئەوانە لە کێ کەسابەتیان کردووە؟ لەسەر مانگ یا لە هەرێمی کوردستان؟ کاک بە چی ئەمە دروست هێمای بوونە بوونی ئەوانە؟ بازاڕی ئازاد ئەم و بوونی ڕێگرتن. چالاکی چالاکی ئابووری لە ناو هەرێمی کوردستانە، ژمارەیەکی زۆر لە سەرمایەدار لە ژێر سایەی حوکمی یەکێتی نیشتمانی کوردستانە دروست من بوون. کاک ئەمە لە کوێوە ئومێد هاتوون؟ من ئەمانە لەسەر یەک مانگ شت دروست دەڵێم بە بوون؟ یارمەتی خوا ئێستا بڕۆ بە من قسەیەکم بەراوردی کرد ملیۆنێرەکانی وتم سلێمانی ئێستا چالاکی بکە ئابووری لە هەرێمی هی ساڵی کوردستان 91. لە ژێر کۆنترۆڵی دوو پێکهاتەیە یەکەم دامودەزگاکانی حیزب دووەم ئەو خەڵکانەی کە حیزبین کە سەر بە حیزبن کە شتێک ئەدەن بە حیزب مەسەن ئێستا وەرە بێنە ئەو خەڵکانەی کە لە سلێمانیا کاتی خۆی لەگەڵ یەکێتیان نەبوون شان بەسەر هات لە کوێن ئێستا لە سلێمانیا نین ئەو خەڵکانەی کە لە هەولێر لەگەڵ پارتیان نەبوون ئێستا لە کوێن؟ کاک سەعدی کەواتە ئەوانەی کە دەوڵەمەند بوون و سەرمایەدارن هەر یەکێتیەکان خۆیانن یان مەسئولە حیزبیەکانن یان کەسانی نزیکن لە مەسئول و دام و دەزگا حیزبیەکان وایە؟ کورە ئەوە خۆی خۆی باوەڕ بە خۆی ناکا و قسەیە دەکا نا نا من باوەڕەکەم ناویشت پێ ئەڵێم و بەڵام ئێستا شوێنی نییە ناوەکان بنێم بڵێم. ئەی خە ئەی قسەکە بۆ ئەکەی مادام ناوێری نا ناوەکەی ناخر بڵێی. مەعقو هین نییە نازانم ڕێگە هەیە بۆ ئەو شتانە؟ بەڵێ فەرموو کاک سەعدی ئێ قسەکان کورە تەواو بکە دکتۆر فەرموو وەڵامەکە تەواو بکە دکتۆر کاک سەعدی. ڕاست نییە ئەوە ڕاست نییە باشە دەیان کەسی باشە تێدایە شیوعی باشە کاک تێدایە پارتی تێدایە کاک باشە بێلایەنی تێدایە گۆڕانی تێدا کێ باشە ڕێی لێ گرتوون سەیرانگای من نەورۆز ئەڵێم من خاوەنەکەی ئەڵێم سەیرانگای نەورۆز دامودەزگای ئێستا لە کوێیە؟ خاوەن خاوەنی سەیرانگای سەیرانگای نەورۆزی نەورۆز سەرچنار لە کێیە؟ کوێیە ئێستا؟ مەقسەدت جەلالی جەمال خەفافە؟ نازانم مەقسەدم کێیە نا من ناوەکەی نازانم ئێخە لە کوێ نایناسی کوا تۆ کوا ئەگەر نایناسی بۆ بە بۆ بابا ئەو کوا سەیرانگای تۆی نەورۆز هی ناسی کێ تۆ بوو؟ باشەی ناسی تا من من نەزانم من بەس ئەزانم فکرەکە ئەو ئەڵێم سەیرانگای نەورۆز هی کێ بوو؟ هی کێ بووە هی بەدەست ئەوەوە بووە ئێستا لە کوێیە بۆ دەرکرا نا نا بەدەست ئەوە نەبووە کاکە ئەمە هی موڵکی ئەو هی بووە. باشە ئەجیزەی کاک سەعدی حکومەت کاک بووە سەعدی ببورە ئەگەر هی لە جوزئیات ئەجیزەی دەرچین حکومەت بووە. ئەگەر بە شێوەیەکی گشتیتر لە جوزئیات و هەندێک مەشارعی بچووک دەرچین چالاکیە ئابووریەکان لە هەرێمی کوردستانە ئەم رەخنەیە هەیە کە لە لایەن کۆمپانیاکانی یەکێتیەوە بە تایبەت کۆمپانیای نۆکیان باڵی گرتووە لە ڕێی زنجیرەیەک کۆمپانیای بچووکترەوە باڵی گرتووە بەسەر تەواوی چالاکی ئابووریەکانا و ئەمە وا ئەکات هەم نرخ بەرز بێتەوە هەم چینێکی دەوڵەمەند دروست بێ و لە خوارشەوە چینێکی زۆر هەژار ئەمە لە کاتێکا کە یەکێتی حیزبێکی سۆسیال دیموکراتە، حیزبێکە پێویستە بەرگری لە چینی هەژار و چینی ناوەڕاست بکات لە کۆمەڵگایە، ئەمە تەزاروبێکی بنچینەیی نییە لەگەڵ مەبدەئی سۆسیال دیموکراتی یەکێتی نیشتمانی کوردستانە؟ نەخێر ئێمە کە باسی بازاڕی ئازاد دەکەین و بازاڕی ئازاد عەلاقەی بە چینی زەحمەتکێش و ئەوەوە نییە کە ئەو حیزبەی تەبەنی دەکا ئەو ئەو کەسەی کە مەسەلەن کەواتە کرێکارە سۆسیال دیموکرات پێویستە بوونی یەکێتی چییە قان گەیەنێ؟ ئاخە کە دەبوەستە دەبڕم ها عەینەکەم دەبڕم قسە ناکەم وابی ئەتو بەڵێ لێ فەرموو. ناگرێ قسەکەم تەواو کەم لە جیاتی من قسە دەکەی لە جیاتی من وەڵام ئەدەیتەوە لە جیاتی منیش تەعلیق ئەکەی ئۆکەی فەرموو دە فەرموو دەی. فەرموو بەردەوام بە. نا من بەردەوام نابم تا تۆ قسەت تەواو نەمبڕە. زۆر باشە فەرموو. حیزبی سۆسیال دیموکرات دەبێ هەوڵی ئەوە بدە یاسایەکی کار بۆ کرێکاران بێ کە ماف و ئەرکەکانیان تەنزیم بکا. دەبی هەوڵی ئەوە بدە یەکسانی کۆمەڵایەتی ژن و پیاو هین بکا. دەبی پرۆژەیەکی تەموح و ئایندەبەخشی هەبی بۆ گەنجان. دەبی هەوڵی ئەوە بدە هەوڵی ئەوە بدا یەکسانی کۆمەڵایەتی بەو ئەندازەی مومکینە جێبەجێ ببێ. بەڵام کەس ڕێی نەگرتووە لە حیزبی سۆسیال دیموکرات ئەگەر بیەوێ بەرنامەی خۆی ئیقتسادی هەبی، کۆمپانی هەبی، کۆمپانیەکان داخل بن، بەڵام نەک بەو شێوەی کە ڕێی کەسابەت لە خەڵک بگرن و لەو جێیەی کە یەکێتی نیشتیمانی هەستی پێکردووە کۆمپانیەکانی نزیک لە یەکێتی نیشتیمانی حیسەی شێریان هەیە یا ڕێ دەگرن لە کەسابەتی خەڵک دووری خستونەتەوە لە بازاڕ و من تەسەور دەکەم بۆ نیهایەتی ئەمساڵ ئاخر پرۆژەیان تەواو بی و دەخالەت لە شئونی بازاڕ نەکەن. بەڵێ بەڵێ باشە زۆر سوپاس. باشە دکتۆر مۆدێلی حوکمڕانی ئەمڕۆ لە ڕووی ئابووریەوە بازاڕی ئازادە و ئەو نموونەی کاک سەعدی هێنایەوە کە ئەگەری ئەوە هەیە وردە وردە دەستی ئەو کۆمپانیانەی کە سەر بە حیزبە لە بازاڕ دوور بخرێتەوە هەموو ئەمانە شەرعیەت نادا بەوەی کە دۆخی ئابووری هەرێمی کوردستان بە دۆخێکی تەندروست تەماشا بکەین؟ هیوادارم وابێ، ئەگەر وابێ هەنگاو ئەنێ بەرەو دۆخێکی تەندروست، بەڵام تا ئێستا وا نەبووە، وەکو کاک سەعدیش خۆی ئیعترافی کرد دەڵێ ئەو دام و دەزگایانە وردە وردە کەم ئەکەینەوە، یانی ئەبێ چۆن بێ مەسەلەن نیزامێکی ئابووری لەژێر سایەی حوکمێکی. سۆسیال دیموکراتە یا نیزامێکی ئابووری لە ژێر سایەی حوکمێکی لیبراڵە. ئێستا کێشەکەی ئێمە چییە؟ هەرێمی کوردستان تا ئێستا دوو هەرێمە. ئەمان ئیدعای سۆسیال دیموکراتی ئەکەن ئەوانیش ئیدعای لیبرال دیموکراتی ئەکەن ینی برادرانی بەڵام دواجار لە حکومەتی هەرێمی کوردستان سیاسەتێکی ئابووری هاوبەشەیە کە سیاسەتێکی ئابووری هاوبەش بازاڕی ئازاد یانی ئێستا مەسەن ئەو سیاسەتەی پەیڕەوی ئەکەن سیاسەتێکی لیبراڵیە سیاسەتێکی سۆسیال دیموکرات نییە چونکە سیاسەتی سۆسیال دیموکرات ئەبێ قطاعی یانی کەرتی گشتی و کەرتی تایبەتی و هەموو شتەکان لە پێنا لە خزمەتی توێژە هەژارەکانی کۆمەڵگای کوردستانا بن بەڵام ئێستا سیرەکەین لە دوای ڕاپەڕینەوە تا ئێستا یەکێک لە دیاردە کۆمەڵایەتەکان کە هاتۆتە ئاراوە دیاردەیەکی نەویستراوە ئەویش ئەوەیە کە کۆمەڵگای کوردستان دابەش بوو بە دوو بەسەر دوو چینە چینێکی زۆر هەژار چینێکی زۆر زۆر دەوڵەمەنیش ئەو ملیۆنەرانەی کە باسیان نەکەن لەبەرەوە ئەمە سیاسەتێکی سۆسیال دیموکراتی نییە سۆسیال دیموکرات عادەتەن مراقبەی هەیە بەسەر چالاکی ئابووریەوە ئەو کەسانەی کە بەرهەم ئەهێنن بەرهەمیان زیا زۆرە بێت هینیان لەسەر دانێن باجیان لەسەر دانێن باجەکە بۆ کێیە بۆ خەڵکی هەژار و فەقیروانەیە بەڵام لێرە دەسەڵاتی هەرێمی کوردستان لە بەروی ئابووری ئەوانەی کە بەرهەمە هێنن ئەوانەی کە چالاکی ئابووریان هەیە اقتصادی وڵاتیان بەدەستەوە لەبەری خۆیانن هیچ جۆرە باجێک لەسەر لەسەر هیندانانیان لەسەر ئابووری وڵات ئابووریەکانی دیکاکە مەفهومی سۆسیال دیموکرات لە زۆر شوێن و زۆر وڵات بەو شێوەیە لە واقع ڕەنگی داوەتە کە کۆمەڵێک دام و دەزگا بۆ هاوکاریکردنی چینە هەژارەکان پێکەێنێ وەکو نەخۆشخانە وەکو ناوەندی لاوان، ناوەندی فێرکاری بەخۆڕایی، بۆ نموونە لەناو دەسەڵاتی یەکێتییە ناوەندێکی وەکو خەستەخانەی شۆڕش هەیە کە خزمەتگوزاریی زۆر پێشکەشەکا، کۆمەڵە سەنتەری لاوان و چالاکی هەیە کە ئەمانە بە شێوەیەکی بێ بەرامبەر پێشوازی لە لاوان دەکەن تا ئەندازەیەک ئەمانە مەفهومی سۆسیال دیموکراتی یەکێتی لەناو. بڕوا ناکەم ئەو لاوانە ئەو دامودەزگایانەی تایبەتن بە لاوانەوە ئەگەر لاوێک سەر بە حیزبی دەسەڵاتدار نەبێ پێشوازی لێ بکەن ئەوە قەناعەتی منە. بەڵام بەنسبەت تەندروستیەوە من لەبەری خۆم لە واقعی تەندروستی ئاژیم ئەمڕۆ گەورەترین کێشەی ئێمە ئەوەیە کە لە سنووری دەسەڵاتی یەکێتی نیشتمانی کوردستانە بینای تەوامان نییە بۆ ئەوەی کە خەڵک خزمەتی بکرێت لەو شوێنانە مەسەلەن ئەو نەخۆشخانەی شۆڕش تەبعەن بەڕاستی ئەوە یەکێکە لە کێشەکانی ئێمە ینی نە مەسەلەن ئێستا ئێمە نەخۆشخانەی فریاکەوتنمان نییە یەکێ لە داواکارییە بەردەوامەکانی خەڵک و دکتۆر و کارمەندان و ئیداریەکان ئەوەیە کە ئەبێ خەسەخانەیەکی تری فریاکەوتمان لە سلێمانیا هەبێ و باشترین خەسەخانەش و خەسەخانەی شۆڕشە زۆر کە نایکەن باشە ئەی نەخۆشخانەی 400 قەرەوێڵەیەکە کە لە 2001ەوە تا ئێستا بەردەوامە بۆچی یەکێتی ئەگەر بیویستایە خزمەتی خەڵکی نەخۆش و فەقیر و کەم دەرامەت بکە لە ڕێگەی خەدەماتی تەندروستیەوە بۆچی تا ئێستا تەواو نەکرا ئەوە یەکێکە لە گلەیە گەورەکان کە دێتە سەر حوکمڕانی هەرێمی کوردستان لە سنووری یەکێتی نیشتمانی کوردستانە. باشە کاک سەعدی ئەمەوێ پرسیاری ئەوەت لێ بکەم هەندێک لە چاودێران ڕخنەیەکە ڕووبەڕووی یەکێتیەکەن و لەم دوایەیە چۆنەتی مامەڵەکردنی یەکێتی بوو لە شاری سلێمانیا و زیاتر و زیاتر بەکارهێنانی هێز و سەرباز بۆ ناو شاری سلێمانی و کۆتایی هێنان بە دیاردەی خۆپیشاندانەکان تۆ لەسەر ئەوە تەعلیق و تێگەشتنت چییە؟ وەڵا ئەمە بەڵام من حەزەکەم هەر ئەوە بە بیر برای خۆشەویستم دکتۆر فایەق بینمەوە ئەمە پێکەوە لە پەرلەمان بووین و بەیەکەوەش من وەزیری سەحە بووم ئەو تەبیب بوو ئەوە زانەیە کە نەخۆشخانەی شۆڕش لە ئەسڵدا وەکو مستەشفای عەسکەری بەکار هێنراوە بۆ هێزی پێشمەرگە و کەس و کاری شەهیدانیش ئیستیفادەیان لێ کردووە ئێستاش هاوڵاتیان بەشێکی زۆر بە سعرێکی زۆر هەرزان یا بە خۆڕایی ئیستیفادەی لێ دەکەن. پێم وایە چەندی ئێمە نەخۆشخانەی توانا و کارامان هەبی ئەوەندە لە خزمەت خەڵکدا دەبی و فریای مشکلەکانی خەڵک دەکەوی. بۆیە کەم کردنەوە لە ئەهمیەتی ئەو نەخۆشخانەیە لە جێی خۆیدا نیە. ئەوە مەعنای وە نیە مادام ئەو نەخۆشخانەیە هەیە حکومەت نابێ بۆ خۆی نەخۆشخانە دروست بکا و لەسەر نەخۆشخانە 400 قەروێڵەییەکە ئەوە لە زەمانی منەوە دەست پێکراوە بەڵام بەداخەوە هەر بە کنگا خراو تا ئێستا تەواو نەبووە من لایەنگیری ئەوەم کە هەموو ئەو کەسانەی کە پەیوەندیان بەو مزوعە هەیە چونکە لە کاتی خۆی ئەوە بە 50 ملیۆن تەواو دەبوو ئێستا ڕەنگە دوو قات سێ قاتی ئەوەی بوێ هەموو ئەو کەسانەی پەیوەندیان بە دواخستنی ئەوەیە حەقە بێننە بەردەمی دادگا و و لێپرسینەوەیان لێ بکرێ من لەوەش تەئید دەکەم. نوقتەی دووەم، من تەئیدی ئەوە دەکەم کە لە هەرێمی کوردستان ئێمە چینی ناوەڕاستمان نەماوە. بەڵام خەڵەتەکەی کاک دکتۆر فایق ئەوەیە ئەو پێیوایە یەکێتی مەسئولە لەوە، نەخێر دکتۆر تۆ ڕەنگە کەمتر ئیتلاعت هەبێ لەسەر وڵاتانی ئۆروپای شەرقی پاش هەرەس هێنانی سۆڤیەت لەوێ عەینی حالەت هەبووە چونکە سیستێمێکی ئیقتسادی مەرکەزی هەبووە کە ڕەئیسی وزەرا ڕەئیسی جمهور کۆماندۆی کردووە چۆن ئیقتساد بەڕێوە بچێ بازاڕی ئازاد نەبووە لە غیابی سیستێمێکی کۆماندۆ و دەستپێکی دروستکردنی سیستێمێکی ئازاد، وردە وردە تا تەبەقەی ناوەڕاست دروست دەبی، ئەزمەیەکی ئیقتسادی یا ناهاوسەنگییەکی پرۆسەی بەڕێوەچوونی کاری تیجاری و ئیقتسادی دروست دەبی. ئێستا کە لە هەرێمی کوردستان ئێمە ئەگەر هەرەمی کۆمەڵگا وەرگرین لە لوتکە 5% تا 10% ئەوەندە دەوڵەمەندە حیسابی خۆی نازانێ. 30% لە ناوەڕاست هیچ دەور و تەئسیری نەماوە، شێست لە سەتەکەی خوارەوەش فەقیرە و لە ئاستێکی تەنها ژیانێکی تەبیعی دەباتە سەر. کەسێک نییە لەو ناوەڕاستە داخوازیەکانی خوارێ بۆ سەرەوە بەس کاک بینی دکتۆر ئایا یەکێتی بەرپرسیار نیە داخوازەکانی لەوە بە بۆچوونی تۆ کێ ئیمکانیاتی سەرەوەی خوار ئەوە یەکێتی نیە لێی مەسئولە و بە ڕۆژەک و دوو ڕۆژیش چاک نابێ ئەوە پێویستە سیستێمێکی بانقی ڕەسمیمان هەبێ کە بەستراوە بێ بە سیستێمی بانقی جیهان دەبی عەلاقاتێکی تیجاری ڕەسمی و مونەزەممان هەبێ لە دنیا، دەبی بە ئەندازەی کافی کۆمپانیای خاوەن ئیمکانیات بێنە ناو هەرێمی کوردستان و ئیستسمار بکەن، بەڵام بۆ یەکێتی کە ئەمانەی ئەوە نەکردووە هەمووی بەڵام بۆ پرۆسەیە یەکێتی کاری لەسەر بە ئەمانە بریار نەکردووە کاک دروست کاک نابی لە سەعدی کۆنگرە بریار کاک سەعدی بۆ یەکێتی کاری بەڵێ. لەسەر ئەمانە نەکردووە لە ڕێی ئەو سیستەمە بازاڕە ئاخر ئازادەوە کە یەکێتی کاری لەسەر کردووە یەکێتی بە ئەندامێتی خۆی لە سۆسیال دیموکرات هەمیشە بەکاردێنی لە تەشویق کردنی کۆمپانیا لە دەرەوە بێ لە کۆنگرەکان هەوڵی ئەوە دە بەڵام ئەوە نە بە بریاری کۆنگرە دەبێ نە بە ئەمری ئیداری دەبێ ئەمە باشە عەمەلیەیەکی باشە کاک ئیقتسادیە سەعدی وەختی کاک دەوێ سەعدی لەم سەقافەتی ڕۆوە دەوێ. ببورە کاک سەعدی ببورە لەم ڕۆوە پەیامەکەت گەشتە من پرسیاری خۆپیشاندانەکانم کرد ڕووبەڕووبوونەوەی ئەجا یەکێتی پرسیاری بۆ خۆپیشاندانەکەت بە وەڵام دەمەوە. بەڵێ فەرموو. لەسەر مەوزوعی خۆپیشاندانەکە یەکێتی نیشتمانی 63 ڕۆژ لە هەرێمی کوردستان لە ناو شاری سلێمانی تەحەمولی کرد و هیچ قسەیەکی لەسەر خۆپیشاندان نەبوو، خۆپیشاندان حەقێکی تەبیعیە و دەستوریەن موسەلەمە، دەیان ساڵ خەباتی ڕزگاریخوازی گەلی کوردستان یەکێ لە خاڵەکانی مافی خۆپیشاندان بووە، ئەمە حەقێکی تەبیعیە، بەڵام خۆپیشاندان بە پێی یاسا شێوە و سیستێم و نوقتەی ئینتیلاق و هەدەفی هەیە، خۆپیشاندان بەرەو توندوتیژی چوو، دەرچوون بوو لە یاسا، ئەکید ئەو دامودەزگایانەی کە وەزیفەیانە یاسا بپارێزن بە جواب دێن و بە گژیاندا دێنەوە و بەشێکی زۆر لە کۆمەڵانی خەڵکی سلێمانی کاسب وتیان ئەمە بووەتە باعیسی ڕێگرتن لە کاسبیمان و ئێستاکەش بەردەوامین لە گفتوگۆی شار لە چەند ڕۆژی باشە زۆر داهاتوو سوپاس گفتوگۆ دەست زۆر پێدەکا سوپاس کاک و ئەوە بە کاک ئاشکرا کاک کاکن با لە مەسەلە اقتصادیەکان دەرچین پرسیار لەسەر مەسەلەی خۆپیشاندانەکان و یەکێتیەکە ڕوبەڕوبوونەوەی یەکێتی لەگەڵ دادی خۆپیشاندانەکانە بە بەو شێوە سەربازیە کۆتایی پێهێنرا تێگەشتنی تۆ بۆ ئەمە چییە کاک سەعدی پێمان ئەڵێ ئەمە بریتی بوو لە جێبەجەکردنی یاسا و کۆمەڵێک کەس کە سەرپێچی یاساکەن و پێشێلکەری یاسای خۆپیشاندان بوو لە هەرێمی کوردستان بەڕاستی ئەو خۆپیشاندانەی کە نزیکەی دوو مانگی خایاند سێ پایەی ئەساسی بوو پایەی یەکەمی ئەوە بوو لە ڕێگەی ئەنجومەنی کاتی مەیدانی ئازادیەوە کە من خۆم یەکێک لەو کەسانە بووم لەوێ بووم هەوڵ بدەین ئەو خۆپیشاندانانە لە توندوتیژی دوور بکەونەوە. پایەی دووەمی ئەوە بوو کە هەوڵ بدەین فرە فرەڕەنگی و فرەدەنگی فرە ئایدۆلۆژی چین و توێژەکانی کۆمەڵگای کوردستان کە هەیە لێ بپارێزین ئەو پێگاتە جیاجیایانە ناکۆکی لە نێوان خۆیان دروست نەکەن پێگاتی سێمی ئەو بوو بەردەوام بێت تا ئامانجەکانمان بەدەست دێت. وەلحاڵ هێرش کرایە سەر مەسەن ئێستا بۆ نمونە کاک سەعدی ئەگەر ڕێگە گرتن مەسەن دوایەوە کە وەڵام نەدرایەوە ئامانجەکانی خۆپیشاندانەکان ئەزانم ئەزانم لەسەر ئەخر بزانین چۆنە کە مەسەن کە هیچ وەڵام وەڵام نەبوو هەندێک لە خۆپیشاندەران تەحملیان نەبوو چیان چیان کرد خۆ خەڵکیان نەکوشتووە چون ڕێگەیەکیان کرد باش ئەم ڕێگەیە تا ماوەی دو سعات سێ سعات با بیگرن ئەمە کەی توندوتیژیە؟ دوایەوە باشە هەژدەی مانگ سەیتەرەیان کرد بەسەر مەیدانی ئازادیا. نۆزدەی مانگ بڕیاری چی هەبوو؟ بڕیاری ئەوە هەبوو خوێندکارانی زانکۆ بە شێوەیەکی مەدەنی بچنە بەر دەمی دادگا، ڕەخنە لە دادگا بگرن کە سەربەخۆ نییە، کە ئیش ناکا، کە داواکاری گشتی چالاک نییە و تا کۆتایی. باشە ئەمە ئەو هەموو هێزە عەسکەریەی ئەویست کە هێنایانە بەردەمی دادگا و خوێندکارەکانیان گرت بەو شێوەیە بردنیانە شوێنێکی دوور و هەندێک لە خوێندکارانی تر کە هاتنە دەرەوەی دەرەوەی زانکۆ خۆپیشاندانیان کرد یا مانیان کرد لەوێ مانەوە داوایان کرد تا خوێندکارە هاوکارەکانیان بەرنەبن ئەوان ناچنەوە ناو زانکۆ بەو شێوەیە کە تەعامولیان لەگەڵا کردن و بە لێدان و بە تەقەکردن بەسەریان و بە فیشەک هێنانەوە و بە کۆمەڵێ شتی تر بەو شێوەیە بەرەنگاری بوونەوە ئەمە توندوتیژی نەبوو یانی یانی خەڵکی ناڕازی لە هەرێمی کوردستانە ئەکسەریەتی ئەکسەریەتی لەگەڵ ئەوە بوو کە توندوتیژی لە خۆپیشاندانەکانە نەبێ بەڵام هەندێک شت هەیە ئەمان تەفسیرەکەن بە توندوتیژی و هەندێک جاریش هەیە ئێمە لێت ناشارینەوە هەندێک کەس هەبوو بە مەبەست هەوڵی داوە توندوتیژی دروست کە لە ناو خۆپیشاندانەکانە یعنی چۆن بەڵام کەسی سەر بە ئەوانە سەر بە دەسەڵات یعنی گومانی ئەویان لێکرێت گومانی ئەویان لێکرێت من ناتوانم بڵێم ئەوانە بەڵام ئەمە ئەکسەریەت نەبووە ئەکسەریەت ئەوانەی چ بەرپرسیار بوون لەو مینا چ ئەو خەڵکی ئامادە بووە هەوڵی ئەویان داوە بە شێوەیەکی ئاشتیانە فشارێک بخەنە سەر دەسەڵاتی هەرێمی کوردستان بۆی گۆڕانکاری لە سیستەمی حکومڕانی هەرێمی کوردستان بکرێت. بەڵێ باشە کاک سەعدی کاک سەعدی ئەگەر جێبەجێکردنی یاسا بێ ئێمە لە دوای ئەو بڕوارەوە کە خۆپیشاندانەکان کۆتایی پێهێنرا کۆمەڵێ دیاردەی توندوتیژیمان بینی بەرامبەر بە خوێندکارانی زانکۆ بەرامبەر بە ژمارەیەک لە ڕۆشنبیران بەرامبەر بە کۆمەڵێک دەزگا هەندێک ژمارەیەک دەزگای ڕاگەیاندن تۆ چۆن لەمە تێدەگەی ئایا ئەمە خۆی لە خۆیان پێشێلکردنی یاسا نییە نەک پاراستنی یاسا لەلایەن یەکێتیەوە بێگومان. نا نا خۆی ئێستا کاک دکتۆر فایەق لە لە جوملەی ئەخیری قسەکانی قسەیەکی زۆر واقعی کرد وتی ئێمە ئەو کەسانەی کە ئەو توندوتیژیەمان بەکارهێنا خەباتمان لە پێناو گۆڕینی سیستێمی سیاسی بوو لە دروست هەرێمی کوردستان. قسەی نا من وتم بالفعل ئەوە ئەجندە وت سیاسیەکە نەموت ئەوە توندوتیژیمان ئەو ئەجندە بەکارهێنا وتم سیاسیە. هەندێک هەبوون ئەیانویست توندوتیژی بەکاربێنن کاک ئومێدیش وتی ئەوانە ئاخر لەلایەن ئەوانەی کە تۆ دەسەڵاتەوە نێردرابوون. ئەوانەی کە ئێوە سەرپەرشتیتان دەکرد ئەوانەی ئێوە کە حیزبیەکانن سەرپەرشتیتان دەکرد دەتانەویست ئەو خۆپیشاندانە و ئەو قەیرانە بەردەوام بێ حەتا هەڵبژاردنی پارێزگا و قەزا و ناحیەکان وەکو حەملەیەکی ئینتیخابی کە ئێوە فلسێکتان لێ سەرف نەدەکرد و خۆی دروست دەبوو قسە ئەوە چیە بوو لەسەر ئەمە نیازی ئێوە قسە چیە گیانی لەسەر ئەمە عەزیزم کاک کیل ئایا نا تۆ نا ئەو تا نیازی مەسەلەیەکی ئێوە هەڵبژاردن و هیچ نەگەیشتە ئەسڵی سەر. کاک سەعدی بەڕاستی ئێمە حیزبی نەبووین من خۆم حیزبی نیم زۆربەی ئەو برادەرانەش کە لە ئەنجومەنی مەیدانی ئازادی بوون حیزبی نەبوون و نوێنەری هەندێ لە حیزبە ئۆپۆزسیۆنەکان لەوێ هەبوون ئەویش لەبەرئەوە هێنامان کە ناکۆکیان بۆ کێشەیان بۆ دروست دەکردین حسابیان بۆ ئێمە ناکرد لەبەرئەوە جۆرە ڕێککەوتنێکمان کرد هیچ باسی ئەوە نەکراوە تا هەڵبژاردن ئێمە تەنها کاتەکەمان ئەوە بوو تا وەڵامی داواکارییەکانی خەڵک بدرێتەوە داواکاری هەنووکەییمان هەبوو کە لە ئاساییکردنەوەی وەزع خۆی بینی لەگەڵ دەستگیرکردنی بکوژان و دکتۆر بریندارکەران دکتۆر فایەق لەگەڵ داواکارییە بنەڕەتییەکان دکتۆر فایەق هیچ پێوەندی بە هەڵبژاردنەکانەوە نەبوو. دک دکتۆر فایەق تۆ ئەزانی من ڕێزم بۆ جەنابت هەمیشە هەبووە و هەیە سوپاس و منیش ڕێزم ڕێزم بۆ بۆ تۆ. عایلەی تۆ هەبووە و دڵنیام لەوەی کە ئەتوو ئەوەی دەڵێی ئەوەندەت لێ زانیوە بەڵام قەت ئەوان شتێکیان بە ئێوە نەوتووە کە لە دڵیان بووبێ ئەوانەیان پێ وتوون کە ئێوە پێتان خۆشە کەواتە ئێوە ئێوە سێ بەکار چار هێناون کەس وەکو نوخبەی وەکو ڕۆشنبیر و بیتا نوخبەی وەکو بێلانە ناو بیتاقەی و دخول خۆپیشاندانەکانە؟ ئێوە بیتاقەی دخول بوون لە پێشەوە شەش کەس لەوانەی کە ئارمانجەکانیان دەزانی لە دووی ئێوە وەستابوون ئێوە ڕێتان دەدرا برس بێسنە ژوورەوە ئەوانیش خۆیان پیا کرد و خۆی هەموو جارێ جەنابی مام جەلال وەڵامی دابێتەوە جەنابی کاک مەسعود وەڵامی دابێتەوە دکتۆر بەرهەم وەڵامی دابێتەوە چاوەڕوانیان نەدەکرد ئێوە ئەوانەی لە کۆمیتەی بێلایەنی سەرپەرشتی خۆپیشاندانەکان وەڵام بدەنەوە، یەکسەر لە کەی ئێن ئێن و لە ڕادیۆی پەیام و سپێدە دەیانگۆت نەخێر ئێمە نایکەین. ئەوانە تەلقینی ئێوەیان دەدا ئێوە ئاگاتان لێ نیە. من ئەوەی کاک سەعدی ئەڵێ داوای لێبوردن ئەکەم ڕێزم هەیە بەس وا نییە بەو شێوەیە کە ئەو باسی ئەکا من حەزەکەم بە حەزەکەم شێوەیەک لە شتێک بڵێم شێوان کاک وایە. سەعدی بە یارمەتی خۆت لەسەر داواکارییەکانی خەڵک کاتێ داواکارییەکانمان ئامادە کرد بۆ ئەوەی دامانە پەرلەمان وەفدێک بچێ بۆ پەرلەمان یەک لەو کەسانە کاندید کرا من بووم بەڵام لەبەر ئەم وەزعە سیاسیەی لە هەرێمی کوردستانا هەیە من قبوڵم نەکرد یەکەم کەس ئەبوایە من ئەو داواکاریانەم بردایەتە هەرێمی کوردستان ئەمە لە بینی من و فاروق ڕەفیقا بووە نە لە بینی من و گۆڕان و نە لە بینی منی و پەیام و سپێدە و یەکگرتوو کۆمەڵا بۆ نە کەسێکی کە هیچ کەسێکی کە خۆمان من هەندێ هەندێ بۆچوونم هەبوو وتم کاک فاروق ئەگەر من ئێستا ئەم داواکاریانەی خەڵک بەرمە پەرلەمانی کوردستان برادەرانی پارتی و یەکێتی ئەوانە ئەڵێن ئاه ئەمە ئەم مەسلەیە ئەم هەرا و مەزاتە پەکەکەی لە پشتەوەیە لەبەرەوە با شتێکی کە ئەکەن بەرنامەیەکی کە دانێن ئیتر دوایە وای لێ هات ئەو خەڵکە ئەمەندە خەڵکەکە ناڕازی بوو ئەمەندە هەڵوێستی دەسەڵات نادیموکراتی بوو داواکاریە هەنووکەیەکان جێبەجێ نەکرێن ئێمە ناچینە ناچینە پەرلەمان و گفتوگۆ لەگەڵ دەسەڵاتان نەکەین باشە من پێم بە بەجەرگی خۆمانە. نۆی مانگ چوومە لای سەرۆکی هەرێم داواکاریەکانیشم برد بەڵام تا ئێستا وەڵاممان بەڵێ زۆر سوپاس زۆر سوپاس کاک سەعدی ئێمە کاتی بەرنامەکەمان تەواو بوو بەر لە تەواوبوونەکەی شتێکم لێ نەپرسی بێتی شتێک بەلاتەوە گرنگ بێ بتوانین لە چەند جوملەیەکا بیڵێیت. وەڵا من پێم پێم وایە ئەم نەوعە گفتوگۆیانە شتی باشە بەلای کەمی بۆ ئەوەی حەقایقی وەزعەکە و پرۆسەکە و شێوەی ئاریشەکان نەک تەنها بۆ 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 خەڵک بەڵکو بۆ ئەوانەی کە وەکو ئێستای دکتۆر فایەق کە زۆر سوء ئیستفادەی لێکراوە و ناشزانێ بۆ ئەوانیش ڕوون بێتەوە کە چۆن بەکار هێنراون ئەمانە و من پێم خۆشە پێم خۆشە لە فرسەتێکا ئەکید دەیبینم یان پەلکێشی دەکەم بۆ دهۆک بێ لێرە بەیەکۆ قسە بکەین من کاک سەعدی من لە کۆمەڵ و یەکگرتوو کۆمەڵ زیاترتان چەوسانومەتەوە من ئیسفادەم لەوان کردووە چەند ساڵە من مەجالم نەبووە قسەیە بکەم تەعبیر لە ئێش و ئازارەکانی خۆشم بکەم لە تەلەفزیۆنەکانی ئەوە منیش ئیسفادەم کردووە کە تەعبیرم لە ڕا و بۆچوونی خۆم و ئێش و ئازاری خۆمم کردووە لەبەرئەوەی من نەچەوساومەتەوە من ئینسانێکی بە ئاگام من ئیش نا نا زۆر سوپاس زۆر سوپاس بۆ ئەو دەعوەتە من ئیش بۆ میللەتەکەم ئەکەم بزانم هەر لایەنێکی سیاسی پرۆژەیەکی هەیە لە خزمەتی بەرژەوەندی گەلی کوردا بێ پشتگیری ئەکەم. بەڵێ زۆر سوپاس زۆر سوپاس کاک سەعدی. دکتۆر بەڵێ فایەق تۆ بینەرانی بزێ بەڕێز مناڵ ئەوەی و کە گوێتان پێشمەرگە لێ بوو و یاکەیت گفتوگۆکردن بەخ بوو سەبارەت بە ئەی ناڕۆی. ئێستا و ئایندەی یەکێتی نیشتیمانی کوردستان بە میوانداری بەڕێز فایەق گوڵپی سیاسەتمەدار و بەڕێز سەعدی ئەحمەد پیرە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە دهۆکەوە لە ڕێی ئێس ئێن جیەوە لەگەڵمان بوو و بینەرانی بەرنامەکەی ئێمە دەتوانن لە ڕێگەی ئیمەیڵی تەبا dash ناتەبا at nrt dot tv پەیام و سەرنجەکانی خۆیان بگەن بە بەرنامەکەمان زۆر سوپاستان ئەکەم گوێ بینەری بەرنامەکەمان بن و کاتێکی خۆش بۆ.